بەرەو ئاسۆ. سۆفی گۆشەی خانەقا بووم ئێستە پیری مەیکەدەم زاهیدی خەڵوەتنشین بووم ئێستە مەست و مەیزەدەم سەروی ئازادیش لەبار و دڵکەش و بەرزە بەڵام گیانەکەم من شێت و شەیدای لار و لەنجەی ئەو قەدەم. جلوەی جوانی لە هەرچیدا هەبێ خۆشم دەوێ ڕۆژێ کوشتەی مینیژۆ بوو ڕۆژێ گیرۆدەی شەدەم هەریەکەی بۆ خۆی دەجوڵێنێتەوە هەستی دەروون زەردەپەڕ کاروانکوژە تاریک و ڕوونی سوبحەدەم ئاسمانی ساو و دەریای مەند و تارمایی چیا، سێوی لاسوور و بەهێی زەرد و هەناری گوڵبەدەم. کێ وەکوو من سارد و گەرمی ڕۆژگاری چێشتووە، گا لە دەشتی گەرمەسێر و گا لە کوێستانی گەدەم. وەک شەپۆلی زێی خوڕەم ساتێ هەدادانم نییە جێژ دەخۆم پێچی دەدەم من ڕۆڵەی کوردی ئەم سەدەم ڕێگە سەخت و پڕ لە کەند و لەند و هەڵدێر و گەوە هەر دەبێ ببزوم دەبێ بکشێم و چانی لێ نەدەم سێبەری مەرگم لە پێشدایە و بەرەو مەنزڵ دەڕۆم ناخی گۆڕی تەنگە جێگام هەر تلاسا بێ قەدەم من بەرەو ئاسۆ بەرەو ڕووناکی باڵم گرتووە چۆن بەرەو تاریکی دەخشێم پاڵ وە شەیتانێ دەدەم کانی ڕوونم دی بە لێشاوی بەهار شلوێ نەبوو بەفری گەورەم دی چیای گرت و بە تاوێ بووەوە قەدەم ژینی کورتم دی پڕاوپڕ بوو لە شانازی و شەرەف عومری زۆرم دی کە دوایی هات بە ڕیسوایی و نەدەم ئاگری سینەم بڵێسەی دێ و وڵات ڕۆشن دەکا ئەو دەمەی خۆم وەک دڵۆپێک دەچمە نێو دەریای عەدەم. سێبەری مەرگم لە پێشدایە و بەرەو مەنزڵ دەڕۆم ناخی گۆڕی تەنگە جێگام هەر تلاسا بێ قەدەم من بەرەو ئاسۆ بەرەو ڕووناکی باڵم گرتووە چۆن بەرەو تاریکی دەخشێم پاڵۆ شەیتانێ دەدەم چۆن بەرەو تاریکی دەخشێم پاڵۆ شەیتانێ دەدەم.